وەرگرتنی دانەوێڵەی جوتیارانی کوردستان ساڵانە لەلایەن وەزارەتی بازرگانی عێراقەوە سەرپەرشتی دەکرێت. ساڵانە پرۆسەی وەرگرتنی گەنم لە جوتیارانی دەڤەری گرمیان لە 1/6 دەست پێدەکات. ئەم ساڵ سەرباری دواکەوتنی پرۆسەی وەرگرتنی گەنم لە جوتیاران نەبوونی جێگەیەکی شیاو بۆ ئەو شۆفێرانەی کە گەنمی جوتیاران دەگوێزنەوە و هاوکات وەرنەگرتنی پارەی گەنمی ساڵی پاری جوتیاران بۆتە هۆکاری سارکردنەوەی جوتیاران. لێرە ناو ئەو خۆڵەکەی بینی کا برەرە بینی چی خۆڵێکەکە تە بۆ تۆزوین ڕێگەمانەوە کە تەنانە ناویشە خوێنەریاوە بۆ دەرچوین زۆر زەحمە دەرەچوین ینی چەند شەوڕەت هیوا بوو 15 شەو ڕۆژ ئەوێسیا دە شەو ڕۆژ ئەوێسیا دو ئەوە کە ناوی خوێنراوە کێشە ئەوە بوو دەرنەوەژنا ئەو خۆڵەکەی بینا چۆن تۆزەکە ئەوی پار هەروەرمان نەگرێت هێشتا ئیسای ساڵی شەوەسە تەستیمان کرێزەوە ئەگەر بیدەن پێمان باشترە نێشی دیرمەزمونە چاوەڕێ بکەین والله من وەکو خۆم ئیسسەك بۆ یاو تاخیر بوومە لە ڕاسیە لە ڕاسیە لە تتیەوە ایمان وەزعەکە نیە بۆ یەکەم درن هاوردە هەماڵمەە لە سی خەلیل کابراوەتی ینی لەەوەی تسم بۆە درن هاوت بوت مەلامە پارە نەدەن واشم لا دەند ینی فەلاحات خەک لەی ساردۆ بوو سەرۆکی ریژنەی وەرگرتنی گەنم لە ئیداری گرمیان لە کۆنگرێکی ڕۆژنامە نووسیدا ئاماری وەرگرتنی گەنمی جوتیارانی لە ماوەی ئەم ساڵدا خستە ڕوو هاوکات بۆ کەناڵی ڕێگاش جەختی لەوە کردەوە کە وەرنەگرتنی پارەی گەنمی جوتیاران بۆتە هۆکاری دروستبوونی بێمتمانەیی جوتیاران لە دەڤەری گرمیان و هەرێمی کوردستان ساڵی پار 30800 تەنمان وەرگرتووە ئەم ساڵ هەتا ئێستا جارێک ئەندوو ڕۆژیشی ماوە 25143 تەن و 890 کیلۆگرام پلەیەک ما وەرگرتووە پلە دووش 5,1750 کیلۆمان وەرگرتووە تا ئێستا و سێ ڕۆژی دوو ڕۆژی ماوە بەڵێ ڕێژەکە زیادەکە ئەم ساڵ ڕێژەکە زیادەکە بەڵێن جوتیار هەبوو بۆ سیقی نەبووە تەسلیمی نەکردو فرۆشتی لە بازاڕا وایە بەڵێ جوتیار لەبەرەوەی پارە دوا کەوتووە هەندێک کەس یاری سقی نەبووە لە بازاڕە فرۆشتێتی لەم هەفتەیەدا وا بڕیارە وەرگرتنی گەرم لە جوتیارانی دەڤەری گرمیان کۆتایی پێبێ ئایا تاوکو چەند ململانیەکانی نێوان بەغدا و هەولێر بەردەوامی دەبێ و جوتیارانی شۆکوچینەکانی دیکە باچی دەدەن بڕیار محەممەد کەناڵی